ئەو کاتەو باش. ئەوڕۆ دەمهەوێ باسی بابەتێکی بکەم کە ڕەنگە تازە نەبێ بەڵام بۆ کۆمەڵگای کوردی لە فنلاند شتێکی تازە بێ. ئەمن کە چاو سەیری ئینتەرنێت دەکەم ئەتۆ گەر بگەڕێی وەکو کورد بە زمانی کوردی زۆر زانیاریت کەم دەست دەکەوێ بە زمانی کوردی لە ئینتەرنێتێدا بەڵام ئەو کەسانەی کە ئەو شانسیان هەیە لە زمانەکانی وەکو عەرەبی یان فارسی شارەزان و ئەو کەسانەی کە زۆر شانسی گەورەتریان هەیە و شارەزان بەسەر زمانی ئینگلیسیدا ئەو کەسانە شانسیان زۆرترە. بە داوای لێبوردن ئەگەر کامێراکەم هەندێک کێشەی هەیە ڕەنگە هاسان نەبێ کە بە کامێرای ئەو جورە بەڕێدا بڕۆی قسان بکەی بشبورن کە دەنگەکە خراپە مەبەستی منەوەیە گەلی کورد لە نێو ئینتەرنێتەدا فەقیرێکی پێوە دیارە فەقیریەک کە لە هەر بوارێکەوە دەچیە نێو ئینتەرنێتێ ناتوانانی بە زمانی خۆت ئیسیفادەیەکی ئەو تۆ لە ئینتەرنێتێ بکەی بڕێک لە یوتوب و هێندێک لەو شتانەدا ئەویش ئەوەندە زۆر نییە یان مەگە شتێک بوو بێتە خەبەرێکی سایتە مهمەکان ڕیان ڕۆژنامە گرنگەکان کە دەوێدا مابێتەوە دەنا شتێک نییە جا بابەتێکی کە ئەمن زۆر ئازار دەدا دیارە پێم خۆشە ئەو جادەیە ببینن بەڕاستی ئەو جادە یەکێک لە جادە خۆشەکانە ئەو جادەیە شارەکەی خۆمە بیردێنێتەوە شنۆ کە سەرپردێکی هەبوو نازانم وێنەکە بە جوانی دێیان نا بەڵام شنۆ پردێکی هەبوو لە نێو شاری ئێواران دەچوینە سەر چۆمی و هەموو تیپە خەڵکێک دەهاتن بە تایبەتی معلیمەکانی مە مامۆستاکانمان دەهاتن لەوێ پیاسان دەکرد و زۆر فەزایەکی خۆش بوو کەش و هەوایەکی خۆش بوو ئێواران دەهاتن بۆنی خۆش دەهات فێنک بوو سارد نەبوو گەرم نەبوو زۆر خۆش بوو ئێوارانی هاوینەکانی شنۆیە بەرحاڵ لە نێو ئینتەرنێتدا ئەمن شتێکی کە پێم وایە زۆرم هەست بە بۆشایی کرد و کەمبوودێکی زۆر گەورە بوو بەرچاو بە نەزەری من لە لە وڵاتی فنلند ئەویش ئەوەیە کە بە زمانەکانی دی هەموو فێرکردنی زمانی فنلاندی هەیە بۆ زۆربەی نەتەوەکانی دی بەڵام بە زمانی کوردی سەرەتاکان نەبوو کە ئەمن هاتمە فنلاند زۆر دەگەڕام لە یوتوبوانە بزانم ئینسان بتوانێت بەشی ئەوەندەی فێر بێ لە ژیاندا کە بە کوردی فێر فینلاندی فێر بێ نەبوو بەڵام بە زمانەکانی دی هەبوو بەخۆشیەوە ئێستا چەند کوردێک چەند کوڕێکی گەنجی تێگەیشتووی کە بەڕاستی هەست بە بەرپرسیارەتی دەکەن بەڕای من زۆریش تەمەنیان کەمە و گەنجن خەڵکی باشووری کوردستانن ئەوانە دەستیان پێکردووە بە فێرکردنی زمانی فینلندی ئەمن لە مێژ بوو بە تەما بووم بەڵام لە ڕاستیدا بۆیە وە دوا کەوتوم هۆکاری زۆرتر ئەوە بوو کە لە خۆم ڕا نەدەدیت کە خەڵک فێر بکەم پێم وابوو دەبێ زۆر شارەزا بم بەڵام دیتم ئەو شارەزای کە دەبێ زۆر شارەزا بم بەڕاستی ڕەنگە هەر قەت پێک نەیە ڕەنگە ئەسن بە چێ دەڵێن شارەزا ڕەنگە هەر کەسە تاریفێکی لە شارەزا بوون هەیە هەبێ بۆیە ئەمن ڕەنگە هەر قەت نەتوانم کەسێکی شارەزا بم بەڵام لانیکەم ئەو ئەوەم هەیە کە ڕۆژ بە ڕۆژ دەتوانم زۆرتر فێر بم بۆیە من هەست درەنگم دەست پێ کرد بەڵام ئێستا هەست دەکەم ئەگەر شارەزاژ نیم ئەوەندەی دەزانم کە کە کاروبارەکانی ژیانی خۆمی پێ بکەم وەمادام ئەوەندەی دەزانم لەوەی باشتر کە ئەوەندەی کە ئەمن دەیزانم فێری خەڵکیشی بکەم و پێشم وایە ئەگەر ئەگەر کوردەکانی مە هەم وەک من بتوان قسە بکەن فینلاندیان زۆر بۆ خۆش دەبێ ئەگەر بتانی جوان قسان بکەی یان بتانی هەندێک شتی دڵی خۆت بگەێنی ژیان لە وڵاتەی خۆشتر دەبێ نائومیدی زۆرت ڕوو تێناکا بێ هیوایت پێوە دیار نابێ درەنگتر تووشی خەمۆکی دەبی بۆیە من لەسەر ئەو باوەڕم کە بە پێویستی دەزانم و بە ئەرکی سەرشانی خۆمی دەزانم کە دۆستان ڕەفیقان ئەو کەسانی کە کوردن و دڵم بۆیان لێدەدا بەڕاستی فێری زمانی کوردیان فینلندیان بکەم و هەوڵ دەدەم ئەوەندەی کە دەیزانم ڕەنگە ئەمن زۆری نەزانم و ئەوش بەو شێوەیە کە دەیزانم فێریان بکەم ئەگەر لە جێگایەکی هەڵەشم کرد هەوڵ دەدەم جارەکانی دی بۆیان ڕاستکەمەوە یانیش لانی کەم ئەمن هەر ئەوەندەم لە دەست دێ بەڵام بە دڵنیایەوە ئەگە دەگەڵم بن ئەگە دەگەڵم بن و هاوڕێتیم بکەن و پشتم بگرن بە دڵنیایەوە شتێکی هەر فێر دەبن بەڵام ئەو ڤیدیۆیانەی کە من دایدەنێم لەوەی واوە بۆ فێربوونی زمانی فینلەندی بۆ ئەو کەسانە نابن کە خۆیان زمان باش دەزانن بۆیە بەڕاستی بۆی هەیە و کەسانی کە زمان باش دەزانن ڕەخنەی زۆر توندم لێ بگرن یان گلەیان لێم هەبێ ئەمن ڕووم دەواندا نییە ئەوان ڕەنگە زۆربیان لە منیش باشتر بزانن بەڵکو ڕووم دەو کەسانەدایە کە زمان نازانن یان ئەگەر دەیزانن بە سەقەتی دەیزانن بە خراپی دەیزانن ساڵهای ساڵ یەک وشەی یان یەک جملەی یان یەک ڕستەی بە هەڵە بەکار دەبەن هەر پێشیان وایە ڕاستە بۆیە ئەمن هەوڵ دەدەم هەوڵ دەدەم کە پێیان بڵم کە گەر شتێک ڕاستە یان هەڵەیە پێشم خۆشە دەگەڵم لە پەیوەندی دابن کۆمێنت و شتم بۆ دابنێن پێم بڵێن کە چ پرسیارێکتان هەیە ڕەنگە پرسیارەکانی ئێوەش بکەم بە بابەتی ڕۆژێکی و قسەی لەسەر بکەم بۆیە تکایە هاوکاریم بکەن سپاسی ئەو برادرانش دەکەم کە پێش من دەستیان بەو کارەی کردووە ڕەنگە ئەوان درێژە بە کارەکان بدەنەوە من لە نیوەش ماندوو بم ڕەنگە منیش هەروەک وان درێژە پێ بدەم ڕەنگە پێکەوەش هاوکارین هەبێ بەڵام هەر چەندی کەسانی وەک ئێمە زۆر بن لە نێو یوتوب و ئینتەرنێتدا کە خەڵکی کورد فێری زمانی فینلەندی بکەن بەڕاستی کەمە جا هیوادارم دوایمیش کەسانێک بێن کە خەڵک فێرکەن بۆ ئەوەی کە کەسێک کە تازە دێ یا کەسێک کە دە ساڵە لێرەیە ئێستا پێی وایە کە دەبێ بە ئینتەرنێت هەوڵ بدا و لە کورسەکان فێر نەبووە بۆی کە قازانجێکمان بۆ یەکتر هەبێ یەک جیاوازی ئێمەی کورد دەگەڵ نەتەوەکانی دی هەمانە ئەوەیە کە بەڕاستی ئێمە ئەوکو قوڕگێکی باشمان هەیە بۆ بۆ دەربڕینی دەنگەکان ئەم پێم وایە تەنیا نەتەوەی کوردە کە دەتوانێت هەموو پیتەکان بەبێ کێشە بڵێ نەتەوەکانی هیچی ناتوانن ینی عرب بە مشکلی دەگەڵ پێ و فێ و ئەوەی هەیە فارسە مشکلی دەگەڵ لێی قەڵەو و لێی کز و ئەو شتانە هەیە ئینگلیسیەکان مشکلیان دەگەڵ ڕێ و زۆر شتی دی هەیە نەتەوەی وایە مشکلی دەگەڵ ژێی هەیە دەگەڵ هەر یەکەم بەڵام ئەمە مشکلەمان دەگەڵ زۆر لە پیتەکان نییە ئەسلەن ئەم پێم وایە بە تایبەتی ئەگەر کەسێک کە کەمێکشی تورکی زانی بێ یان ئاشنا بێ بە زمانی تورکیا گوێ لێ بوو بێ هەر ئیدی هەر کێشەی دەربڕینی حرفەکانی فینلندی نییە کەویش هەمویان ئەوی زۆر زەحمەتەکان سێ چوار دانەیەکن ئەوی دی لە ناومی هاسانن بەڵام بارعاڵ کورد دەتوانێ جوان دەریان ببڕێ مادام دەتوانین پیتەکان جوان دەرببڕین ئەگەر کەمێکیش بزانین ئەمە لەکن فینلندیان پێیان وایە ئەمە زۆر چاکی دەزانین لەبەرەوەی کە جوین دەردەبڕین جا بۆیە ئەوە ئەمە هان دەدا کە باشتر فێر بین بەڵام نەتەوەکانی دیە من دیتومە سەفیری وڵاتێکی دیکە لە سەفاەتخانەی بووە کە ساڵهایە سەفیری مەسەلەن بۆ وێنە وڵاتی بریتانیا لە فینلاندێ یان وڵاتێکی دیکە کە دەیان ساڵ 20 ساڵە لە وڵاتی دەژی بەردەوام کورسی چاک چۆ فێری زمانی فینلندی بۆ بە جوانیش فێر بووە بەڵام کاتێک کە گۆ دەکات ینی گۆکردنی زمانەکەی یان تەلەفوز یان دەربڕینی حرفەکانی ئەوەندە خراپە کە کە خۆش نییە گوێی بدەی و دەزانن نازانێ. بەڵام ئێمەی کورد ئەگەر ئەگەر دوو ڕستانیش جوان بزانین بیڵێن چونکی دەربڕینەکەن ڕاستە پێیان وایە زمانێکی باش دەزانین و دەتوانین مۆفق بین. ئەمن بۆ خۆم سەرەتا هەروا بوو زۆر کەمم دەزانی زمانی فینلەندیم زۆر کەم دەزانی بەڵام هۆندەی دەمزانی بە جوانیم دەردەبڕی و و تەنانەت بە باشیشی فێر ببووم ئەوەندەی دەمزانی گەرچی زۆر کەم بوو هەمووان دەزانین من زمانم زۆر عالیە و زۆر باشە لە حاڵێکدا کەم دەزانی. بۆیە پێم خۆشە کە دەو بەشەیدا پێم خۆشە شانازیەکی بۆ خۆشم تۆمار بکەم وەکو کورد کە چەند کەسم فێر کردبێ. ئەگەر یەک نەفەر لەو ڤیدیۆیانەی من فێری زمانی فینلەندی بێ یان هندێک هەڵەکانی خۆی هەست پێ بکا و ڕاستیان کاتەوە یان ئەوەی کە بەهۆی ڤیدیۆکانی منەوە بتوانێ لە یەک شوێنی لە دکتۆری لە جێگایەکی مشکلێکی خۆی حەل بکا ئەم پێم وایە شانازیەکی زۆر گەورەیە بۆ من و درێژەی پێدەدەم. جا بۆیە ئەگەر ئەگەر ئەو ئەو یارمەتیەتان لە ڤیدیۆکانی وەرگرت تکا پێم بڵنەوە با ئەمن زۆرتر گەرم بم و سوور بم لەسەر کارەکەم و هەوڵی زۆرترتان دەگەڵ بدەم و پەیوەندیم پێوە بکەن بۆچوونی خۆتان بڵێن تەنانەت ئەگەر گلەییش و ڕەخنەشتان هەیە پێم بڵێن لەبەر چاویان دەگرم. بە دڵنیاییەوە ئەمنیش مامۆستا نیم و خوداش نیم کە هەموو شتێکم ڕاست بێ، بۆیە بۆی هەیە زۆربەی شتەکانم هەڵە بێ یان هەڵەم زۆر بێ. هەوڵ دەدەم خۆم ئیسلاح کەم، بەڵام فقط تکام ئەوەیە هاوکاریم بکەن. دەمەوێت کارێکی باش بکەم و پێشم خۆشە خەڵکی دیش وەک من پەیدا بن. خەڵکی زمانزانمان زۆرن، مامۆستای شارەزامان زۆرن لە فینلاند. کەسانی وامان هەیە لە کورددا کە کتێبی نووسیوە، دە حاڵێکدا نەتەوەکانی دی کتێبیان نییە هەمویان، بەڵام ئەمە کەسی شارەزان یەکجار زۆرن، لەبەرەوەی کە کورد ئەهلی ئەدەبیات و شعر و زمانە زۆر، بە تایبەتی ئەو کوردانەی لێرەشن، ئەوانی کە کۆنیش هاتوون زۆرتر دەگەڵ سیاسەت و ئەدەبیات و پێشمەرگایەتی ئەوانە بوونە، ئەوانە زۆر گرنگی وە زمانیان داوە، گرنگیان وە زمان داوە، بۆیە کەس شارەزان تێدایە. بەڵام بۆچی لەسەر ئینتەرنێت نین؟ ئەوانە جایا هۆکاری خوان هەیە، یا ماندوون یا تااقەتیان نییە، هەر هیوا پێی خۆش نییە دەرکەوێ، هیوا پێی وایە ئەگەر بێتە سەر ئینتەرنێتێ بۆیە کە خۆی نیشاندا. دە حاڵێکدا من نەزەرم هایە کە ئەوە وان نییە، دەمهەوێ یا کارێکی بکەم بە هەر دەلیلێک ئەوان نایەن، دەنا کەسی زۆر زۆر لە من شارەزاتر هەیە. هەوڵ دەدەم پەیوەندی بەوانیش بکەمەوە ئەگەر بۆی کە شتەکانم باشتر بن. بەڵام تەنیا ئەوەندەتان پێ دەڵێم ئەمن کەسێکم کە ئەوەندەی بۆ خۆم دەیزانم فێری ئێوەی دەکەم. جاگەر ئێوە زمانی فینلەندیتان باشە ئەوە کێشە نییە و پێویستیتان بە من نییە، بەڵام ئەگەر زمانەکەتان باش نییە یان هەر هیچ نازانن یان یان تێدەگەن بەڵام نازانن قسە بکەن، ئێوە دەتوانن کەلک وەرگن لە ڤیددیوکانی من. ئەمن هەوڵ دەدەم لە سەرەتاوە دەست پێ بکەم، بۆی هەیە بۆ هەندەکان ماندووکەرەوە بێ، بەڵام ئەمن هەوڵ دەدەم لە سەرەتاوە دەست پێ بکەم بۆ کەسانی کە لە پیتەکان ڕا دەست پێ بکەم، چون زۆربەی کورسەکانی زمانی فینلەندی بەداخەوە جوورێکن ئیوایە لە نیوەی ڕاچوە، ئیوایە پیتەکانیان فێر نەکردو، ئیوایە هەر ئەوەڵەکە هەر لەسەر پیتەکان بۆ حرفەکان بۆ دوایە هیچی دی نەچۆتە پێشوازی هێناوە. ئەمن پێم وایە کورسی زمانی فینلەندی لە فینلند بەهۆی وەی کە تەجروبەی فینلاندیەکان کەمە لە فێرکردنی زمان بۆ خارجیەکان سەرکەوتوو نین و بۆیەش ئێمە ئێمە زمان زۆر درەنگ فێر دەبین. ئەمن بۆ خۆم کە ئەگەرچی زۆریش ماندوو دەبووم، زۆریشم هەوڵ دەدا و پێشم وابوو زۆر زیرەک بووم، زۆر درەنگ فێر بووم، یعنی زۆر درەنگ فێر بووم. تازە ئێستاش کە ئێستاە من کە ئەوە بەظاهر خەڵکی فێر دەکەم، ئێستاش بۆ خۆم کێشەم هەیە، یعنی ئێستاش دەزانم کە یەکجار زۆریشم کێشە هەیە. بۆیە زمانێکی سەختە و ئەوان فینلەندیەکان سەرکەوتوو نەبوون نەدە فێرکردنی زماندا بۆ ئێمە. بۆیە ئەمە دەبێ بۆ خۆمان هەوڵ بدەین و چاوەڕوانیشم ئەو کەسانەی کە لەم باشتر دەزان یارمەتیم زۆرتر بکەن. سەرتان ناشێنم. لە داهاتوویەکی زۆر نزیکدا ڤیدیۆی بە زمانی فینلەندی دەست پێ دەکەین، فێرکردنی زمانی فینلەندی. هاوڕێمان بن، هاوکارمان بن، تکایە کاناڵەکەی یوتوبی من لایک بکەن یان ئەوەی کە subscribe ی بکەن بە فینلاندەکەی کە دەبێتە تیڵا بۆی کە ڤیدیۆکانی من ببینن و ئاگاتان لە ڤیدیۆکانی من بێ و ئەوەش بۆ خۆی جۆرێک پشتیوانی پشتیوانی کردنە لە من کە من ئیدامە بە کارەکانم بدەم. ئەگەریش پێتان وایە کارەکەم کارێکی دروست نییە و هاوڕام نین، ئەوە هیچ پێویست نییە لەگەڵم بن و ئەمنیش پێم خۆش نییە سەرتان بێشێنم. ڕۆژێکی خۆش و کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان.